بینەران و بیسەرانی بەڕێزی ڕادیۆ دیالۆگ سڵاتان ئەرز دەکەم بۆ چاوپێکەوتنێکی تریش هاتووینەتە وەلاتان. دیداری ئەم جارەمان لەگەڵ بەڕێز کاک فەرھادی جێھان میھەن بە سیسیلا پەرشونە. ئەوان لەسەر کتێبێک کاریان کردووە، ناوەکەی ئەوەیە ئەوەی نادوێ نیشە، ئەو کەسەی کە قسە ناکە وجودیشی نییە. ئەم کتێبە لەسەر کەمەندامانی سەنگەرە، لەسەر کەمەندامانی پێشمەرگەیە، کارێکی نایابە لەم مەوردەوە. کاک فەرھاد زۆر بەخێرێت، چاوم ڕۆشت بوو. You very welcome, Miss Cecilia. Yeah, so thank you. So nice to be here. As I explained in Kurdish, this program be by two languages, in English and Kurdish. We talk about the book you write together about the people with disability, especially the freedom fighter and Peshmerga. Yeah. And I will start with Kak Ferhat. Kak Ferhat, تکایە ئەگەر دەکرێت بە کورتی خۆتان بە بینەران و بیسەرانی ئێمە بە تایبەت کارەکانتان بناسێنن. سپاس. سپاس کاک محەممەد، سپاس بۆ بەسەرکردنەوەتان بۆ پرۆگرامەتان. من ناوم فەرھادە، لە وڵاتی سوێد و لە ستوکوڵمدا دەژیم. خویندکاری دوکتورام لە بەشی زانستی منداڵ و لاو لە زانکوی ستوکوڵم. وەکو من لە زانکۆیەکی ترەیە بە نێوی زانکۆی سۆدۆتۆن لە ئەویشە لە ستوکوڵمە، لەوێ خەریکی کاری دەرسوانە کوتنەوەم دەرس دەڵێمەوە لە بەشی قوتابی بۆ وانەی کە دەبم بە مامۆستا. من لەمەش وەختە کارم کردووە، پێشتریش کارم لەسەر مەسەلەی مافی کەسانی کەم توانە و خاوەن پێداویستی تایبەت و کێشەی مناڵ و مەکتەب کردووە. بەڵام 15 ساڵی ئاخریدا زۆرتری کارەکەم لەسەر مەسەلەی پەنابەرە، کێشەی منداڵی پەنابەر لە سوێد، بە تایبەت ئەو منداڵانەی کە بەتەنیا لە ئەفغانستان و کوردستانەوە وڵاتانەدا دێن بۆ وڵاتی سوێد و کار دەکەم کە کێشەی و منداڵانە لە سیستمی پەروردەی وڵاتی سوێددا چێ و چۆن دەتوانن عاول بدەنەوە منداڵانە ببن بە بەشێک لە ئەو تێکەڵاوە گشتەوەی کە پێی دەڵێن بتوانن ببن بە بەشێک لە کۆمەلگای سوێد و بتوانن لە مەکتەبەکان و لە قوتابخانەکاندا سەرکەوتوو بن. زۆر سپاس. Cecilia, please can you briefly introduce yourself to our listener and viewer and how you was involved in this publication of this book? Yeah, I'm a former researcher at Lund University, and my field were Holocaust and genocide. So, and I also been working for human rights since I was 16, and I'm 54 now, so it's a couple of years. And the refugee question is one of the most important questions for me, and both as an intellectual, but also in my as a human. And me and Fərhad we met from the refugee movement in Sweden. So I think we had contact on Facebook and was appreciating each other's thoughts and opinions. And then Fərhad asked me, because I'm also a writer, and I have published 12 books. So he asked me if I wanted to be a co-writer in this book, and of course I was very honored and said yes, please. So that's how it started. Thank you very much. Kak Ferhad, ئەکرێ پێم بڵێ کە چۆن بوو ئەو کتێبە لەسەر کەمەندامی دیارە جەنابەت کارت کردووە، بەڵام لەسەر مەسلەی کەمەندامی سەنگەر یا پێشمەرگە بیرۆکەکەی لەکوێوە هات؟ بیرۆکەکەی وەڵا بیرۆکەی بنەماڵەی خۆمان بوو. بلەخەرە من دوو برام پێشمەرگە بوو، یەکەند کۆمەڵایی بۆ یەکەند دیموکراتی، مکای دیموکرات بۆ ئیسماعیل کۆمەڵایی بوون. بیرۆکەکەوە دەست بێکە بلەخەرە ئەوانە کە وەکو پێشمەرگە بوون و داتوونە دەرەوەی وڵات و چەندی ساڵە دوای 25 سال 30 سال لە وڵاتی سوێددا دەژین. من وا تێگەیشتم کە بەزانە دەچوم سەریانم دەدا، دەچوومە ماڵەکان،
بە شێوەیەک لە شێوەکان جۆم لێ دەبوو دیار بوو خەونی ناخۆشیان دەبینی و دەیازی قاند و بە قەولی کوردەواری دەڵێ هاتووە هاوارە گوڕە گوڕێکیاندا دەناوە و ئەوە بوو بەشێک لەو بیرۆکەی کە بزانم ئایا مەسەلەی کێشەی و پێشمەرگانەی کە بەلەخەرە لە شەڕدا بوون و ئێستا لە وڵاتی سوێدێژێت حەول بدەین بزانی کێشەی وان چییە چ کێشایەکیان لە وڵاتی سوێددا هەیە و وەحزیان چۆنە و ژیانیان چۆنە و چۆنیان بۆ دەگذەرێ ئەو دەڕاستیدا ئاوا کارەکە دەستی پێکرد. Spas. Sicilia, you was involved in writing, as you mentioned, you wrote a lot of book. What was your experience when you work on the book, publication of this book about the freedom fighter, about the Peshmerga, especially with Peshmerga with disability? Yeah, it was, I learned so much, and it was also very hard subject to work with because it's the book is building on life stories, and Fərhad have done some really great interviews with 26 persons, and so that's the core in the book, and it's how it started actually that I read the interviews, and then I think in the process it was how to put the life stories in a context, so to speak, and also have because Kurdistan's history is so complex and it's so many levels included to find the analysis, and so I think it was very, I learned so much, and especially of course from the life stories, but also from Fərhad and Umar, and to know more about Kurdistan and Peshmerga and heroes and heroines. So it was very interesting, the whole process, I should say. Yeah. Thank you. کاک فەرھاد پێشمەرگە بەشێکیان بەداخەوە لە شەڕە یا لە مەیانی مینە یا بەهۆی جۆرا و جۆر و بوونەتە کەمەندام و ئەوانە. ئێوە پێم خۆشە پێش لەوەی چمە ناو باسەکە بڕێ باسی ئەم چەمکانەم بۆ بکەن. ئایا چەمکی کەمەندام یان کەمتوانە کامی بە شیا و ئەزانن کە جێگەی خۆی بێ وەکو ڕێزگرتنێ لە ئینسان هەیە کە بەشێک لە بەدەنی خۆیان لەدەستداوە؟ وڵا کاکە بەرەخەرە لە باشوورە و چەمکایەکان کاتی خۆی و چەمکی کەمەندامیان بەکاردێنا، بەڵام ئێستا گۆڕیان، بەڵام بەداخەوە دە گۆڕانکاریدا زۆر سەقەتریان کرد. جایەندێکجا دەڵێ باشی مەکە باخراب نەبێ. ئێستاوان چەمکی خاوەن پێداویستی تایبەت بەکاردێنن بۆ کەمەندان کە لە حاڵەتێکی خاوەن پێداویستی تایبەت شتێکە هیچ علاقی بە کەمەندام و کەمتواناوە نییە. خاوەن پێداویستی تایبەت علاقی بە منداڵە لە مەسەلەی خوێندندا. چەمکی خاوەن پێداویستی تایبەت چەمکێکی یونسکۆیە، هیچ علاقی بە کەسی کەمەندام نییە. خاوەندی پێداویستی تایبەت ئەو منداڵانە دەکرێتەوە کە کێشیان لەگەڵ فێربوونێ لە مەکتەب وەکو بەشێک لە مەسەلەی پەروردەی تایبەت ئێمە بەکاری دێنین. بەڵام دەواقعیدا من بۆ خۆم دەو مودەتەیدا کارم کردووە زیاتر چەمکی کەمتوانە بەکاردێنم بە حوکمێکە دە ئینگلیسیەکەیدا چەمکێکی وەها دەستەی بەر بەکاردێن. هەتا لێردا وەکو بۆ خۆشە دامانجت بێکرد لە ئینگلیسیش گۆڕانکاری بە چەمکەکەدا هاتووە. بەڵام خودی ئەگە بمانەوێت بەدکاری بینین چەمکی کەمتوانە دروستە هەتا کەمەندام، چون هێندێک کەمتوانایی هەیە کاکە نابیندرێن کە تۆ دەڵی کەم ئەندام دەبێت شوێنێکت نەبێ، دەبێت لاقل نەبێت، دەستت نەبێت، چاوت نەبێ، ئەو دەمی تۆ کەمەندە. بەڵام یەکێکە مەسەلەن چۆن بڵێم مەژێکە فێ دەگرێ، یەکێکە ئاسمەیە، یەکێکە ئەلەرژی هەیە، ئەوانە شتایەکە نابیندرێن. جا بۆیە چەمکی کەم ئەندام لەو ڕوانگەوەی چەمکێکی دروست نییە، بەڵکو من پێم وایە چەمکی کەمتوانە دروستە، چون بلەخەرە ئەو کەسانە لەمپەرێکیان لەسەر لەشی هەیە کە ناتوانین وەکو
خەڵکێکی کەوەی کە بێدەنگ خەڵکێکی حادێ هەڵس و کۆڵ بکە بۆیە من پێما بێ ئەوان توانیان کەمترە لەو چوارچێوەدا بەڵام خودی چەمکی کە مندام لە ڕوانگەی منەوە چەمچێکە کێشە دروست دەکە بەڵام ئەوەی کە ئێستا لە کوردستان ویستویانە چەمکی خاوەن پێداویستی تایبەت بەکاربێنن بۆەوەی کە ڕێز لە کەسانی کەمەندان بکرێت کە بم پێم وایە خودی چەمکەکە سەرمان لێ دەچێنە من کاری پەروردەی تایبەت دەکەم لە زانکۆ من چەمکی خاوەن پێداویستی تایبەت فقط بە منداڵ دەبەستمەوە کە کێشیان لە مەکتەب دەکا خوێندن و نووسین هەیە تا بۆ ئەو چەمکانە چۆن بەکاردێنین لە داهاتوودا کێشەمان بۆ ساز دەکات لە داهاتووی کوردستانە دەتوانێتەوە کێشەمان بۆ سازکە کە ئێمە ڕێکەوتنێک نین لەسەر ئەو چەمکانە بەداخەوە. Sissilia, I asked Farhad in last question, what is the best term or terminology for describing people with disability? In Sweden, you are Swedish, how they call people with disability? For example, in UK, which I lived there was first they called them handicap, and after that disabled, and after that people with disability. They make sure is the people in front of the disability, and you know who you describe. How they call in Sweden? Yeah, it's very interesting this when you try to take a problem away by change the definitions of it, and it's exactly the same in Sweden. And in a historical perspective, people with disabled people were called krymplingar, for example, and then it was handikappade, and now it's funktionshindrade. And you have exactly the same with cleaners, for example, that you change the definition of something, but it's also and we write about this in the book. It's a problem everybody see. You can see people that are disabled, but we still there is deniable about it, and we don't change the society to help people with different kind of handicaps, for example, with elevators or going into stores and on roads and things like that. So, and it was very interesting, I think maybe the most interesting in the book, that heroes from the war was denial their own handicap because they saw themselves as heroes. So it was very complex and very interesting, but it tells you so much, the definitions, and we also write about that in the book, how definitions and categories is the language. It's a problem within itself, and it's so obvious when we look about all these definitions, how we categorize people. Thank you. کاک فەرھاد ئێوە لە کتێبەکە لەگەڵ 26 کەس وتووێژتان کردووە کارتان کردووە دوانیان خانمن 24یان هەرەکمە بزانم کە تەجروبەی پێشمەرگەی کەمەندام چۆنە؟ ئایا هەرو تەجروبەیە کە خەڵکێکی تر کەمەندامن هەیەە یا شتێکی تایبەتی و یونیکی خۆیانە؟ وەڵای نەزانم شتێکی تایبەتی یونیک ئەوە بێ، بەڵام تەجروبەی من بخۆم کەمەندامی کەمتوانەی منداڵیم باوکێ کە من منداڵی داوانە بووم بلەخەرە من بەشێک لە ژیان و جنسیەتی خۆم ساک کردوتەوە، بەڵام مشکلەی ئەو برادرانە کە من چاوپێکەوتم لەگەڵ کردوون ئەو خۆشکانە بەڵێ ئەو خوشک و برایانە کە چاوپێکەوتم لەگەڵ کردوون مەسەلەن هێندێکیان خۆیان ئەسەن بە کەمتوانە و کەمەندام نازانن. ئەوەش هۆکاری خۆیە کاک محەممەد، من پێم وایە بە یەکێک لەو هۆکارانە ئەوەیە کە ئەوان زیاتر خۆیان وەکو قارەمان دەبینن. غرورێکی قارەمانبوون هەیە لەو کەسانەدا کە خۆی بە کەمەندام نەبینین یا کەمتوانە، و ئەوەش دەکەڕێتەوە کەوایە بلەخەرە ئەوانە پێشمەرگە بوون و دەسەڵا بریندار بوون و دەسەڵا کەمتوانە بوون و
بۆ وڵات شەڕیان کردو بۆ کوردستان شەڕیان کردو لەو بارەوە دیارە جیاوازێک ویژەوەی بۆ وێنە دەگەڵ برادێری چاک قسەم کردووە کابرا 28 ساڵە لەسەر چەرخە بەڵام دڵێ ناکاکە من کەمەندام نیم نەخۆی دەبینێ نە چەرخەکەی دەبینێ 28 ساڵیشە لە چەرخ دانیشتووە ئەوەش کێشەیەکە من پێم وایە دەتوانێت کێشە بێ بەڵام دەتوانێت بەشێکیش بێ لەو غوروری قارەمان بوونە کە نەی هەوێ خۆی بە کەمەندام چاوێ بکە بەڵام لایەکی دیکەی کێشەکەشەوەیە کاک محەممەد ئەگەر تێوانە خۆشیان بە کەمەندام و کەمتوانە بزانن من لە یەکێک لە پرسیارەکاندا لێم کردوون ئایا ئێوە دەگەڵ ڕێکخراوەی کەمتوانیان و کەمەندامانە لە وڵاتی سوێدا 2-3 نەفەرن بەقیە هیچی ئەندام نین ئەوەش دەگەڕێتەوە ئەوەی کە ئەتۆ دەبێت ئەوڵە خۆت ساخکەیەوە کەمەندام یا کەمەندام لی حتا تۆ خۆت ساخ نەکەیەوە ناتوانانی بچی بەندام بی لە ڕێکخراوەیەکدا چالاک بی کە خۆت دەگەڵی ڕێک ناکەی کە پێت وایە تۆ کەمەندامنی و کەمتوانانی ناشتوانانی بچی لە ڕێکخراوەیەکی کەمتوانیدا دەور بچێڕی چون تۆ خۆت ساخ نەکردوتەوە تا بۆیە من پێم وایە ئەوە یەکێک لەو کێشانە بوو مەسەڵەن کە هەبوون داکرد بەڵێ ئەمە لاقێکم نێ من خۆم پێ کەمتوانایە بەڵام کە لێی دەپرسم دەنێ و ڕێکخراوەی کەمتوانایی سوێدا هەی نا هەموو پێم وایە 24 کەس ئەندام بوون و من پێم وایە ئەوەش دەکەوێتەوە ئەو مەسەلەی غرورە و غروری پێشمەرگایەتی دەوری خۆی دەبینێکەوانە خۆیان وەکو کەمتوانە و کەمەندام نەبینن بەڵکو خۆیان وەکو قارەمان ئەو غروری قارەمان بوونی من پێم وایە دەورێکی گرنگی دەژیانی ئەو پێشمەرگانەدا. سپاس. Cecilia, how the wide range of the Swedish society, they see people with disability, especially refugee or ethnic minority with disability? I think, and I also think that is very important with our book, that we also stand up for refugees' rights, and so that is also, I think, one of the really good things with our book, that we claim that it's double burdens for people that are displaced, but also are having PTSD, traumatized in different ways. But they still have to go through all this process, and even though if you have been tortured, maybe it's not, I mean, you can still have a no from the deciders, the office, migration office, even though when you have proof and you can sit in a wheelchair, but you still have to fight for your rights. So it's like a double burden. And I also think what was very clear to use that the displaced people haven't got the help they needed. So it's but I also think that comes a little bit from within the interview people, that one part is that they don't really know the language, the Swedish language, but also that it's very complex for themselves to be both heroes. They have escaped the countries, they have to accept so many things. But we use the term double burden to what the situation are. So yeah, so you have a lot to struggle with when you're a refugee. And I think also the Kurdish people have such a long history of a war and being followed and oppression. So it's so many levels within your own problem, so to speak, that you have to deal with. Or what do you say, Farhad? Yeah. So. Thank you. کاک فەرھاد ئەکرێ پێم بڵێ شێوەی کارەکە چۆن بوو
ینی بە وتووێژت لەگەڵ ئەکردن لەگەڵ ئەو 26 کەسە پرسیارت بۆ ئەناردن شێوەی کارە و تاقیقەکەت چۆن بوو؟ وڵای کاکە شتەکە چۆن بووە من خەڵکەم دەبینی زۆر بەیانم بیدیون زۆربەی زۆریانم بینیون من پرسیارم ساز کرد بوو 13 پرسیار و ئەو مێتودەی ئێمەش بەکارمان بدو مێتودی بیرەوەری پێ دەڵێن کابرا ژیانی خۆی باز دەکا لە منداڵیەوە چۆن بۆ چۆن دوای چۆن بۆتە پێشمەرگە و لە چۆ بریندار بۆ ئاوە بە شێوەیەکی وا وەکو بیرەوەری وەکو حەقایەتێکی لێدێ چاوچاکردانای یەکەی 2 سەعات بوون 2 سەعات و نیم من وا بوو من خەڵکەکەم دەدیت قسە دەکردن پرسیارم لێ دەکردن ئەوانی جوابی پرسیارەکانە دەدە دیارەوە لێوەشدا پرسیاری تازە داهاتە لێوێ ڕەنگە لەو کتێبەیدا هەموو شتێکمان باز نەکرد بێ بەڵام بلەخرێت و 26 پێشبەرگە و هەم لە باشوور و هەم لە ڕۆژهەڵات هەم عیزبەکانی باشووری تێدان هەم عیزبەکانی ڕۆژهەڵاتی تێدان وەختێکی زۆری کرد میتودەکەش ئەوەیە کە تۆ بە شێوەی بیرەوەری و کەسانە ژیانی خۆیان کتووە تەنیا 2 کەس بەڕاستی پرسیارەکانم بۆ ناردن و ئەوان جوابیان دامەوە بەڵام دەو کتێبەدا دیارە دە کتێبێکی وهاشدا کاک محەممەد ناتوانی هەموویان بەکار بێنی چون زۆر دەبێت هەموو خەڵکەکە بەکاربێنی بۆیە ئەمە عەولمان داوە بە شێوەیەکی کۆنکرێت هێندێک خەڵک زلکەینەوە هێندێک شت هێندێک لەو بیرەوەریانە بە شێوەیەکی مستەقیم بە شێوەیەکی زەقکردنەوە زەقمان کردوونەوە هێندێک بەشی تایبەتیمان زەق کردوونەوە بەڵام وەکوکە بڵێ چۆنم کارەکە کردووە بلەخەرە و خەڵکەم ناسیون بە تایبەتەوانەی ڕۆژهەڵات زۆربەیان دەناسم هەر ئەو کتێتی دەگەڵ ویەوە بەو ڕێوەی دوانیمە و خەڵکە پەیداکەم و چاوپێکەوتیان لەگەڵکەم هەموو زەفت کردوون هەموو بەسەفت کراوی لای من ماوە هەر کەسێکی دەروێت دەتوانێت چاوی لێ بکات دیارە کاری من کاری ئەو کتێبە وەکو کاری لیکولینەوە نییە کاک محەممەد ئەگەر بۆ کارێکی زانکوی و بێ قانون و مقرراتی تایبەتی خۆی هەیە بەڵام ئەوە لە دەرەوەی کاری زانکۆ کراوە وەکو کارێکی شخصی خۆم و تاکە کەسی کردومە بەڵام ئەگە بێتە مەسەلەی کاری زانکۆیی هێندێک ڕاست قانون و یاسا و ڕاستای تایبەتی خۆیە کە دەبێت دەنەزەری بگری. Cecilia, what do you think? What will be the impact of the publication of a book like this on average Swedish person if they see it or they read it, or with refugee organization or those organizations work with disabled people? Yeah, maybe I should show you the book. Yeah. Yeah, it's the book instead of my face. I think I mean, the best result, of course, is if it's spread in different among different readers, and that's what we really hope for. That the researchers and, of course, the most important readers are the Kurdish people. But we also hope that we can reach politicians and, of course, the people in the refugee movements. And the impact, what we really hope for is that the stories, you should be very touched by the stories, and the human voice are the most important, and they are the witness of their own life. So that's what we really hope, that the readers are going to listen to the witness, so to speak. But I also think another very important thing in our book is the question about human value. How do we, the definition of a human and the human value and human rights. You are always a human, you should be, but you're not. And it's so many
it's not equal at all. And that's so obvious. And you see that when you work with minorities and people in oppression and people that are really in need of help, you can really see that it's very unfair. So I really hope that our book can have that impact, that the reader are seeing these things. I hope so, yeah. Okay, thank you. Kak فەرھاد هەرەکت ئێوە کتێوە چۆن بڵاوکەنەوە لە کوردستان ئایا هیچ بەرنامەیەکتان هەیە بیکەنە زوانەکانی تر وەکو کوردی فارسی چزانم هینی ناوچەکە کە خەڵکێکی زیاتر بیبین و بیبیستن وە کتێبەکە چۆن ئەکرێ پەیا بکرێ کتێبەکە ئێستا بە لینک دەتوانی داوای بکەی کە داوات کرد خودی شەریکەکە دەنێرێ بۆ ماڵا و کەسانی کە پێویستیانە زمانی سوێدیە بەڵام بەڵێ کتێبەکە بە سوێدیە بەڵێ وەڵای بۆی بتوانین بیکەینەوە بە کوردی چەندێک لە برادران داوایەکی وایە کردووە کە بیکەینەوە بە کوردی ئەوە لایەکی مەسەلەی وەختە کاک محەممەد ئیستا چەندی وەختەیە وەختەکەی من زۆر نییە بەڕاستی ئەو ڕەنگە کوردیەکەشم وا باش نەبێ دەبێت چەکەوت بکاتەوەم کوردێکی زۆر باش بزانێ هەم سوێدێکی زۆر باش بۆ ببێتە کوردێکی ڕێک و پێک و باش ئەوە لایەکی مەوزوع لایەکی دیکەش کاک محەممەد بەڕاستی ئێمە کێشەمان بۆ ساڵ بووکە و کتێبە زۆر وە دواکەوت دەواقعدە چون بەڕاستی و کتێب لێرە خەرجی زۆرە بەتایبەت لە ئەوروپا کتێب چاپکردن خەرجی و هیچ کەسی یارمەتی ئەمەی نەدا بۆ کتێبێک بڵێ چەندێ خەرجی بوو کتێبەکە بای 64,000 کرۆن خەرجێکی زۆرە من برادێکم هەیە لە کوردستان بەنێوی کاقەرنی قازیە و زەحمەتی کێشا بەڕاستی پارەی 15,000 کرۆنی بۆ ناردین و لە ڕێگای فەیسبووکەوە پڵاومان کردەوە تقریبەن توانیمە 10,000 کرۆن کۆکەینەوە بەڵام بەقیە خەرجەکەی دیکە بۆ خۆم داما و برادرانی حیزبی دیموکراتی کوردستان پێشەچی 30 جڵ لە کتێبەکان لە ئێمە کڕی پێشوەی کە چاپ کردە تقریبا 7,000 کرۆنمان توانی بمانداتێ بەڵام بەقی خودی خەرجەکەی دی هەموو لەسەر من بوو بۆ وێنە کاکە ئەمە شار بە شار گەڕاوین بۆی ئەو چاپێکەوتانە بکەین ئەو خەرجانەمو بۆ خۆم کردومە هیچ کەسی داواشم کردەوەی نەبێت داوام نەکردێت داوام لە پارتی کردو داوام لە هێچێتی کردو داوام لە حکوومەتی هەرێب کردێ هیچ لایەنێک حەزر نەبوو یارمەتی بدەم بۆ چاپی ئەو کتێبە بەڵام ئەگە بکرێتەوە بە کوردی من پێم باشە بەڵام بێلەخەرەیمە دەبێت ئەو کەسێک کە دەبێت بیکاتەوە بە کوردی پەیوەندی لەگەڵ ئێمە بکرێ من زۆرم پێخۆشەکە ببێتەوە بە کوردی بەڵام بە وەکو خۆم بەڕاستی وەختم نییە بۆ هەتا باسیشان کردو هێندێک لە برادران پێیان باش بوو بکرێتەوە بە ئینگلیسی هەتا و باسەشەیە بەڵام ئەوەش دەبێ وەختی بۆ دانەی کاری لەسەر بکەی من بەڕاستی ئەو وەختەم ئێستانە جم بە حکومیکە خەریکی کاری دوکتورای خۆمە بەڵام ئەو ماتریالە دەتوانین بڵێ تریانە کاکە من مدەتێکی زۆرە کردبووم بۆیە حەولماندا بە زووترین کار بلەخەرە و کتێبە چاپ بکەین بۆی کە بەتایبەت ئێمەش ئەوەشمان دەبینێت ئێمە و کتێبەمان پێشکەش با و جەنگاوەرانەی ڕۆژاوا کردووە بەتایبەت بە ژنانی جەنگاوەری ڕۆژاوا دادا ئەوری خۆماندا دەمانەوی پێشەوەی کە تورکیە هێرش بکاتە باش ڕۆژاوا کتێبەکە چاپ بکرێ بەڵام بەداخەوە بەهۆی هێندێکەوە کاری ئابووری نەمانتوانی ئەو کارە بکەین بەڵام دیارە ئەو کتێبەکە بکرێتەوە بە کوردی من پێم وایە زۆر باشە من هیچ کێشەیەکم دەگەڵینێ پێم وانێ کاکومە شێخ موسی و سیسیلیاش کێشەیەکیان نەبێت کە کتێبە بکرێتەوە بە زمانێکی دیکە Cecilia, are you seeing any change in public opinion or public opinion mood toward the refugee community positively or negatively? For example, right-wing party, they're getting more power. What is the situation in Sweden? How they
see the refugee? I think one of the really horrifying questions we have in the book is if the refugees Peshmerga that have experienced torture and war, and they have all the criteria for getting asylum, if they had it today. And we don't know that for sure, because it has really changed. Sweden is have gone from generous, I mean generous is relative, but have gone from generous to very strict. And if you see it in a historical perspective, it has always been like going like this, and refugees were very welcome when they need us as working force here in Sweden. They were welcome when our country needed people to work. But now it's very strange, it's very hard in Sweden actually. And in the international view, or what to say about Sweden, we still have the legacy from Olof Palme, but he is dead now. So. And the Social Democrats Party have also switched. So it's a very bad situation for refugees, actually. And I think it's all over Europe that it's totally changed. Germany changed, and you have the same in Britain. So how to solve this humanitarian problem? It's a universal humanitarian problem. All the refugees, and it's so many. How to fix the situation, and it's everybody's responsibility. So, I mean, it's a little bit difficult to use the term fascism. But in Sweden, we actually do that now. And we have like fascist parties that are going very strong, and they are already in the parliament. So, yeah, it doesn't look so positive. But to relate to our book, then we hope that books like this can have an impact in the discourse and in the how we talk about things. But it's very hard. Yeah, it's not good at all, unfortunately. Thank you. كاك فەرھاد ئەزمون و تەجروبەی کەمەندام لە وڵاتی سوئێد ئەوەی کە ئێوە خۆتان دەژین هەم لەگەڵ خەڵک قسەت کردە هەم بۆ خۆت تەجروبەی مستەقیمی خۆت ڕاستەوخۆ چۆنە ینی خەڵک چۆنتان وەرەگرن چۆن ئەو هاوڕێیانەی تر وەرەگرنەوە مەسائل و مشکلاتەکەیان وەڵام کاکە بەحکمێکە وڵاتی سوێدە مەسەلەی کەم توانایی کەمەندامی حەلک بۆ لێرە بە یاسا و لێسا حەل کراوە وێنە یاسایەکی زۆر تایبەتیان هەیە بە مافی کەمەندامان و کەمتوانایە هەر لەوەی کاتۆ کە کەمتانایەکی زۆرت هەبێ کەسێک دەبێ وەکو یارمەتی دەری تۆ 24 ساعتە کارت بۆ دەکا لەوەی کە ماشێنت بۆ دەکڕن لەوەی کە ینی ئەو یارمەتیانە هەیە بۆ هەموو کەسێک کە پێویستی بە یارمەتی بێ و خۆی بە کەمتوانە بزانێ و خۆی بە کەمەندان بزانێ و داوا بکە هێندێک خەڵگەی داوا ناکە ئەوە شەیە کاکە محەممەد بۆ هێنە خەڵکی کورتەیە من دەیناسم مەسەڵەن تقریبا نابینە هیچ نابینێ بەڵام حازر نییە ئەو گۆچانە سپێی هەڵگرێ چونە تۆ دەبێ ئەوەشت لە دوی دەبێت لە چوارچێوەیەکی تیۆریدا کە تۆ گۆچانێکی سپیت هەڵگرت کەم توانایی و کەمەندامەکەی خۆت دەبینێ خەڵکیش دەیبینێ بۆیە هێندێکیان حازر نین هەتا کەرەسەش وەرگرن بۆی کە کەرەسانە بەکاربرن بۆی کە ژیانێکی ڕۆژانەی باشیانە بێ بەڵام بەعام ئەو کێشەی کەم توانایی و کەمەندامی تا ڕادەیەکی زۆر لە وڵاتی سوێد حەل بووە کۆمەلگا تا ڕادەیەکی گونجاوە کەمەندامان دەتوانن بچنە مەکتەب لەگەڵ منداڵی دی بخوێنن ڕێکخراوەی کەمەندامانی کەمتوانیان بێعەد
یەکێک لەو ڕێکخراوە بە قوتانەی وڵاتی سوێدەیە بەڵام ئەقەم کێژەیەکی دیێ بۆ مەسەلەی پەنابەرەکان ئەوەیە کاویژەوەیە ئەتۆ هەم پەنابەری ئەم کەمتوانە هەم پەنابەری ئەم کەمەندان تا ڕادێکی دەتوانی بە دوو شێوەی کەسانە بچەو سەردانەوە هەم وەکو پەنابەر هەم وەکو کەمەندان ئەو کەسانە تەنیا ئەوەشمان دەبینە چێک کاک محەممەدەنیا و ئەو کەم توانانەی بەتایبەت پەنابەرانە تەنیاوانە کەم توانانین لە ڕوانگەیەوەکە لە کۆمەلگایەکی سوێدیدا ئەوەی کە دەتوانین بڵین زۆربەی خەڵکەکەی سوێدی ئەوانە تا کەمایەتین دەنێ گروپەکەی خۆشیاندا دەنێ خودی خەڵکەکەشدا بۆ خۆیان کەمایەتیەکەن دەنێ و بەجای کوردەکانی کەمتوانە دەنێ کوردەکاندا بخۆیان کەمایەتیەکەن بۆ وێنە بامە شتێکت بۆ باشکەم کاک محەممەد ساڵی 2010 کتێبێکی بنووسی بوو لەسەر باسی ئەو بنەماڵانەی کە منداڵی کەمتوانە نێو لە سوێد دەژین ئەو بنەماڵە کوردانە من مەسەلەن بنەماڵە بۆ 20 ساڵیشە دەیناسم هەتا و کاتێک کە کتێبەکەم نووسی هەتا و کاتی من نەمدەزانیەوە منداڵی کەمتوانەیە کە مندامێنەیە بۆکە کەس نەیدی بۆ منداڵە پێشانی هیچ کەسیان نەدابوو هەتا بۆ گەنجە من قسەم لەگەڵ کردووە هەتا دایک و باوکیشی نازانیوە کە ئەو کچە یا ئەو کوڕە جۆی کەڕە جۆی نابیسەوەوانە ئەوانە چەمو دەگەڕێتەوە بۆ چوارچەوێکی کولتوری و دینی تا ڕادەیەکی دەتوانین بڵێ بلەخەراوە دەوریە بووە ئێمە دە کۆمەلگایەکی بادا بەڕگەوتون خەڵکی کەمەندام و کەمتوانامیکە بە چاوێکی بزەیی چامان لێ کردوون ئەوانە چەمو دەوری خۆی بینیوە دیارە بەڵام بەعام ئەو کەسانێک کە داوای یارمەتیان کردو و پێویستیان بە یارمەتی بۆ لە وڵاتی سوێدێت یارمەتی تراوە چون لە وڵاتی سوێد ئەو کارانە زۆربەی و مەسەلەی مافی کەمەندامی و مافی کەمتوانایی بە یاسا ڕێکخراوە شتێکە یاسایەکە ئەتۆ پێویستت بە ماشێن بێ کە منداڵێکتە بێ کە کەمەندایەکی زۆر تایبەتیە بێ حکوومەتی سوێد بە پێی یاسایەکی کە دانراوە ماشێن بۆ منداڵە دەگرێت جا دوایەوە دایک و باوکە چۆن ئەو سیارە و ماشێنە بەکاردێنەوە مۆزوعێکی دیکە بەڵام خودی ماشێنەکە دەواقعدا بۆ منداڵەکەیە یا ئەو کەسێک کە مندامێکی زۆری هەیە مەسەڵەن هەیە من خەڵکی زۆر دەناسم کوردن لەو سوێدەی دەچێت مەسەڵەن 24 ساعت کەسێک کاریان بۆ دەکا ئەو کەسە دەتوانێت خێزانی خۆی بێ دەتوانێت منداڵەکانی خۆی بێ یا دەتوانێت دۆست و ڕەفیقی خۆی بێ ئەوە هەموو بە یاسا ڕێکخراوە بەڵام هێندێک کەسیشەی وەریان نەگرتۆ داواشیان نەکردو خۆشیان بێت کەمەندامێ ئەوانەشمانە بەڵام وەکو ئەگە دەگەڵ وڵاتی خۆمان و دەگەڵ کوردستان بمانەوێت مقایسەیەکی مقایسە ناکرێت حەز و عەزمان لێک دوورە بلەخەی لێرە یاسا و ڕێسایەکە لە لای دێمە سەر کوردستان لە پرسیاری ترا لێتە پرسم Sicilia, if you, for example, Kurdish, you have a discrimination in many levels as a ethnic minority, religious minority, as a disabled person, as a Peshmerga, a lot of. And when you come to the country like Sweden, as a woman, as a refugee, as a disabled, you don't know about the culture, you can't speak the language, and all of them come together. Is the average Swedish person, or those people work with the disabled people, they have some clue, some understanding how should deal with these people? Not in general. I think you can say definitely not. And that is also so important to say that as you say, that people have many identities. They don't have, especially Kurdish people have many identities. And it's also a difference between man and female. Is a different what kind of wounds you have, for example. So it's very hard to say like,
all the Kurdish people are the same. But that's the problem with racism, that we do everybody is the same. That's us and them, but all the Kurdish are the same. And of course, it's not like that. But in the interviews, you can really see that the problem are that all this diversity that are within a human, they don't have that response with authorities, with doctors, in work. You're always reduced as a human, but especially when you have in the hierarchy, you are below. You don't have so much habitus. So, and that's, I think it's a experience that all the refugees in our book are sharing, that they feel like they are misunderstood and they don't get the help they need. And especially psychiatry, they don't have like the help for PTSD, and they don't have the help that they need of as refugees. So, but I think it's us and them, and as you do one person like everybody. You're so many Kurdish, million of Kurdish. You can't be one person the same. But that's racist too. Yeah, I think so. So it's sad to find out that, I think, in the interview, and also that when you're a refugee, you always have this suspect look on yourself. Are you talking the truth? Are you a liar? Are you lying now? And you have to have a reliable story. So even if you are a witness of your own life, you can always have this. Are you telling the truth now? You want to be here because you want our money? So, I mean, that's also discrimination. Always have that. Are you telling the truth? Yeah. Thank you very much. کاک فەرھاد ئشارەت کرد بە بنەماڵەی کورد کە ئەو کەسانەی کە پێداویستی تایبەتیان هەیە شاردوویانەتەوە. پێت وایە شتەکە گۆڕاوە، باشتر بووە، خراوتر بووە، تەنها لە سوێد نە، ئەوەی کە ئێوە پەیوەندیتان لەناو لەگەڵ کوردی ڕۆژهەڵات یا لە شوێنەکانی تریش هەیە، بەرخورد بە کەمەندام ئێستا چۆنە؟ وەڵای نازانم کاک مەمەد، من پێم وانێ زۆر گۆڕانکاری لە کوردستان کرابێ بەداخەوە. نازانم ڕەنگە لە باشوور تاڕادەیەکی باسی ئەوەی دەکەن لێ گۆڕانکاری کراوە، ئەوە زۆر ڕاستە. من هێندێک شتم بۆ دێ لە باشوور بۆ وێنە چەندین عەکسم بۆ هاتووە لە لای ڕانێ و خەڵاتزیە و دەور و بەرانەدا. مەسەڵەن کابرا لە ماڵی منداڵەکەی خۆی بە گوریسی بەستۆتەوە، یا هەیە لە دیوێکی بە تاقی تەنێدا دیوێکی کردو، دیوێکی ساردتە لێ بەستوێتەوە بە قفڵی زەلام زەلام. ئەگەر بۆیە منداڵمەگە یاسا و ڕێسایەکە بێ، ئەوانش ناتوانن ئەوە هەڵس و کەوت لەگەڵ خەڵکی کەمەندام و منداڵی کەمەندام بکەن. لە ڕۆژهەڵاتیش من پێم وایە عینی کێشەکان ئاوان بە حوکمێکە ئێمە بمانەوێ نەمانەوێت دەو کولتورەی داهاتوو، دی کولتورێکی دواکەوتووی خێڵەکیمانە بووە و مەسەلەی کەمەندام هەمیشە بە چاوێکی بزەی و بە چاوێکی بەدبەخت چاومان لێ کردوون. بە تایبەتی تۆ چاو بکە ئێستاش لە کۆمەلگای کوردەواییدا زۆربەی نابیناکانی کوردستان عادەتەن یا قورئانیان دەخوێن لەسەر مردووان یاوەی کە سواڵیان دەکرد، هیچ ڕێگایەکی دیکە نەبوو. بەڵام ئەوە پێشتر بووە، ئەلان گۆڕاوە بڕێ کاڵ و کۆڵ. نازانم، من پێم وانێ گۆڕانکارێکی وە عەجیب و غەریب کرابێ کاک محەممەد. پێوەست بوونەی من ئەمە خەڵک چۆتەوە لە کوردستان کەمەندامن چوونەتەوە لەوێ، بەڵام ناتوانیوە بژین و کەراونەتەوە ئەوروپا، چون بەو چاوەیە ئەو چاوی بزەیی شتێکە کە وەک شتێک بەشێکە لە کولتور و بەشێکە لە دین و هەموو شتانە بەیەکەوە دەوری خۆی دەبینێ. بەڵام دیارە
ئەوەی کە من ئاگادارم ڕێکخراوەی کە مندامان و کەمتوانیان لە کوردستانی ڕۆژهەڵات چالاکن. من ئاگادارم بۆ وێنە لە مەهاباد زۆر چالاکن. چەندین ساڵە ڕێکخراوەی کەمتوانانی مەهاباد لە سەتحی ئێراندا وەکو چالاکترین ڕێکخراوەن. مەکتەبایەکی تایبەتیان کردوێتەوە بۆ منداڵان. دەزانم لە بانە و لە بۆکان و ئەوانە وەختی خۆیان تا ڕۆژنامەیان دارداتە ڕۆژنامەی بە فارسی و کوردی. هێندێک گۆڕانکاری کراوە، ئەوە نەبێ هیچ شتێک نەکراوە، بەڵام لە چاو خودی لە چاو خەڵکەوە بۆ وێنە ئەخەمەدە بێوەشمان لەبەردا بێ کاک محەممەد. ئەوەی کە کەمەندامی کەمەندام و ئەوەی کە جانبازە، ئەوەش دووشتی جیاوازە لە ئێراندا. ئەوانەی کە کەمەندامن بە منداڵی کەمەندابوون هیچ جوورە یارمەتێکیان نەداون لەلایەن ئێران و حکوومەتی ئێرانەوە، بەڵام زۆربەی یارمەتیەکان دەچێ بەو کەسانێک کە پاسدار بوون و دەشەڕدا بریندار بوو وەکو جانباز. جا بۆ جیاوازەش هەیە بینی کەمەندام و جانباز. وەکو برادرانی باشووری لاتوە ئەوانی جوان لێ کردووە کەمەندام و کەمەندامی سەمگەر. کەمەندامی سەرگەر پارەیەکی زۆر زۆریان دەدەنێ، کەمەندامی کە بە منداڵی کەمەندام و یاوە چەند مین پەڕیوە یارمەتێکی وان نادەنێ و واتە هەتا ئێستا یارمەتیەکانم و ڕابگیراوە. ئەوانی شەمان سیستمی ئێرانیان بەکار بردووە، جانباز و کەمەندامی سەنگەر و کەمەندام. بەڵام من پێم وانە بە حکمێکە بەڕاستی هیچ جوورە یاساهایەکی وانێ بەتابەت لە ڕۆژهەڵاتەکە من باسی ڕۆژهەڵات بکەم، بە حکمێکە هیچ جوورە یاسایەک نێ بۆ مافی کەمەندام لە چوارچێوەی ئێراندا، بەتایبەت لە مەسەلەی کووردا. من پێم وایە مشکلەکان عینی خۆی من بۆیەنە 12 ساڵەوەی پێش کاک محەممەد 2 نەفەرم لە مەهاباد ڕاهێنا بوو ئێرە. پرۆژەیەکمە بوو کەمەندامی مەهابادان ڕێکخراوەی کەمەندامەی مەهاباد 2 کەس هەر بوون، 2 کەسیش لە سوێدا چوونەوە کوردستانێ. بۆ وێنە و برادرانە باسییان دەکرد خەڵکەیە بەسەڵەن بە ساڵیش نەیتوانیەوە بێتە بندەرکەی ماڵە خۆی بۆیکە ئەو کەرەسەیێک کە بتوانێت بێتە دەرێ هەدە ماڵەدا ماوەتەوە ساڵێکی شە دەرەوەی ماڵی خۆی دەدیوە، چون هیچ یاسا و ڕێسایەک نێ بتوانێت مافیە و کەسانە بپارێزێ لە چوارچێوەی ئێراندا. منی چەمیشە لە چاو قەناعەتر بووم دەرەوە ڕوانگەیەکی تایبەتی خۆمە. من زۆر لایەنگیری ئەو مەسەلەی خێر و سەدەقە و بەزم و بەساتە دیم. من پێم وایە ئەوە شتەیە کە دەبێت بە یاسا ڕێکخرێ. مافی کەمەندامان دەبێت بە یاسا ڕێکخرێ، نەکەوە کە یەکێک خێر بکا و سەدەقە بکا و چرخێک بدا بە کەسێکی و پارەیەکی بداتی ئەو شتانە. من پێم وابێ ئەو سیستمانێکە لە وڵاتانی ئێمە هەموو بۆتە سیستمی خێر و سەدەقە، کە تۆ سیستمەکەت کرد بە خێر و سەدەقە، حکوومەت و دەوڵەت بەرپرسیاتی وە خۆ ناگرن. کە تۆ خەڵکەوە نێ خەڵک یارمەتی دەکا، خێری دەکا، سەدەقەی دەکات، ئەو شتانە دەکەن سیستمی وڵاتەکە و دەمێ و سیستمە بەرپرسیاتی هەر ناگرێ. بۆیە من پێم وایە زۆر بتایبەت لە ڕۆژهەڵاتەوەی کە من ئاگادارم بێکەرا و ئەوەندەی کە من پەیوەندی مە ئاگادارم وازی کەمەندامە بەتایبەت کەمەندامی ژن لەو منتەقەی ئێمەدا هیچ باش نییە، هیچ بازیان باش نیە، هیچ جوورە یارمەتیشیان نادەن. ئەوەی کە کراوە بۆ ڕەنگە لە مەهاباد مەکتەبایەکی تایبەتیان بۆ هێندێک کچ ساز کرد بێ، بۆ هێندێک کوڕ ساز کرد بێ کە چێشایەکی تایبەتی کەمەندامیان هەیە. دەنا بە حکومێکە هیچ کارێک بە یاسا نەکراوە. من پێم وانە لە ڕۆژهەڵات وازی کەمەندامە ئەسڵەن باش بێ. سپاس. Cecilia, for as a last question or maybe a suggestion, do you have anything to add what we ask and what we discuss, or any recommendation for any organization or any refugee or any disabled people coming to Sweden if they hear or they see this program?
Yeah, I want. We have like a credo in the book, and it's from the French sociologist Bourdieu. And excuse me now for my maybe bad translation, but the truth should be told by those who experience it. So that's our credo in the book. So. But I mean, you can get help from the Red Cross, for example. They have here in Sweden, they are experts on torture. They are very good. Handicap organizations. Fərھاد is working with one. And I think the best thing to change is to try to change together with others. So, I mean, of course you can have help. But the problem when you come from another country and you don't really, the language problem is that maybe you can't tell what kind of help you need. Well, because it's a lack in the language, for example. So, yeah, so, yeah, but it was very nice to talk about this, and I want to say it was so nice to work with Fərھاد and Umar, of course, but he wrote a chapter about Kurdistan, so it was mainly me and Fərھاد that worked together in the process. So, but it has been so, I mean, it's the wrong word, joyful, when it's such a hard subject, but it was, I learned a lot from this, working together with this book. Do you see any differences, any speciality maybe, or any more particular view in when you work with the Kurdish refugee or Kurdish disabled people compared to other community? Any differences, or is it similar? You mean with other victims, or? Yes. It's similar. Yeah, and we also write about that similarities with the Holocaust survivors. And when we talk about genocide, there are similarities in the dehumanization. Yes. So that's always a similarity, that you don't see a human as a human anymore. So we write about that in genocide is always similarities, and I guess you can say the similarities are more, yeah, they are very obvious. So and to go back to that question, if it's racism and so on in Sweden, yes, it is, and that's why we have to say no, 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 because we have to remind ourselves about genocides towards Kurdish people, towards Jews, I mean, towards Romani people. So it's any always human being. Again, is any human being. Any human being, yeah, exactly, because it can happen to all of us, but some groups are more attacked than others. But yes. It's so dangerous. It's so dangerous. So we have to talk about genocide much more. But we have that in our book, and we have to remind ourselves that the Kurdish people have experienced genocide. So. Thank you, Cecilia. It's a pleasure to talk with you. Yeah, thank you. The last thing from the Fərھاد, any sorry, کاک فەرھاد گیان پێشنیارێک شتێکت هەیە بۆ کەسانی کەمەندام لە کوردستان چی بکەن، ڕێکخراوە دروستکەن بێ تەجروبە و شتەیە کە هەتا خۆتان؟ وڵا نازانم کاک مامە ڕێکخراوە لە کوردستان هەیە، ڕێکخراوەی کەم توانانی کەمەندامان لە کوردستان هەیە، هەم لە باشوور هەم لە ڕۆژهەڵات، وابزانام لە باکوور و ڕۆژاواش ڕێکخراوەی خۆیان هەیە. بەڵام ئەوەیە کە ئەو ڕێکخراوانە چۆن دەتوانن حەول بدەن کاری ئەو کەم توانانە و کەمەندامانە بە شێوەیەک لە شێوەکان بێنە نێو چۆن بڵێن بێنە نێو مناقەشەیەکی گەورەتر لەوەی کە هەیە. بۆ وێنە تۆ بۆ وێنە من پەیماننامەی مافی کەمەندامانمان هەیە، پەیماننامەیەکی جەھانیە،
ئەگە بتوانن ئەو ڕێکخراوەی کە مەنجامانی کوردستان بتوانن ئەو پەیماننامەیە بەکاربێنن لە بەرابەر وڵاتەکان لە بەرابەر ڕژیمەکان من پێم ئەوە ڕێگایە کە دەکرێت شتێک بکەین دەناوەکو ڕێکخراوە هەیە و دەتوانێت حتا ئەگەر بکرێ ئەوە بدێت لە بینی ڕێکخراوەکانی کە مەندامانی ئەوروپا و ڕێکخراوەکانی کوردستان پەیوەندی هەیەک سازکرێ یەکسەری یارمەتی یەکتر بدەن بەتایبەت لە لای ئێمە بەڕاستی کێشەی گەورەی لای ئێمە کێشەی کەرەسەیە کەرەسەی گەمەندامی زۆر کەمە ئەوە لایەکە لایەکی دیکەش من پێم وایە زۆر گرنگەکە ئەوڕۆ بەڕاستی باسمان نەکەی کاک محەممەد ئەوەی مەسەلەی کە یارمەتی دەرونی وەرگرتن لەخەر زۆربەی خەڵکێک کە مەندامن تا چکە مەندامی شەڕ بن و چکە مەندامی دیبن بە شێوەیەک لە شێوەکان پێویستە بستنە لای دەروون ناس و یارمەتی لە دەروون ناسان وەرگرن چون بلەخەرەوە کێشەیەکی گەورە بەتایبەت لەو کتێبەدا کە ئێمە زۆرمان باس کردووە ئەوەی کە مەسەلەی مەسەلەی کێشەی دەرونیەکە زۆر گرنگە زۆربەی ئەو خەڵکە ناچێتەکەن دەرین ناس چون پێم وایە ئەو تۆ کە بچێکن دەروون ناس یانی شێتی کە داڵەتێکیدا ئەمە هەمیشە دەڵێن کابرا پێشەوەی کە شێت بێ دەچێتەکەن دەروون ناس کە شێت بوو تازە دەروون ناس ناتوانێت هیچ کارێکی بۆ بکە بۆیە من پێم وایە ئەو مەسەلەی دەروون ناسی گەشێکی گرینگە کە پێویستە بەڕاستی ئەو خەڵکە کەڵکی لێ وەرگرێ چون بەڕاستی ئەو مەسەلەی دەروون ناسی وەکو بەشێک لە شتانەی یادە بۆ دە بەشێکی تابوو ئێمە ناوێرین یا عەز ناکەین یا ناوێرین خۆی لێدەین و بۆ ئێمە بەڕاستی عەولیشمانداوە دەو کتێبەدا ڕاست ئەو بەشە زەقکەینەوە کە عیلاقەی بەو مەسەلەی ئەو خەڵکە دوای 30 ساڵ لە سوێد دانیشتووە هەمان خەونی ناخۆش دەبینێ هەمان کێشەی ناخۆشی هەیە بەڵام لەگەڵەوەشدا حەزر نییە بچێت لەگەڵ دەروون ناسێک قسە بکە چون پێی وایە کە چۆکن دەروون ناس ئەوە دەبێت شێت بێ ئەنی من پێم وایە ئەو بەشەش گەشتێکی گرینگە کە خەڵکی ئێمە ئەو تابوویە لابە بۆیە من پێم وایە دەو کتێبەیدا عەولمان داوە ئەو تابوویە لابین بڵێن کاکە کێشەیەکی وا هەیە ئەو خەڵکە و کێشەی هەیە کابرا دەگری ناڕەحەتە کە دانیشتووە چاوپێکەوتن لەگەڵ من دەکا کە و خەونانە دەگێڕێتەوە دەگری بەڵام حەزر نییە بچێ یارمەتی وەرگێ لەکن دەروون ناسێک من پێم وایە ئەوانە گرنگن کە ئەمە حەولێک بدەین دیارە ئەو کتێبە دەتوانێت ئەگە خەڵکی کورد بەتایبەت ئەو کوردانی لە ئەوروپای ئەو کتێبە بەدەستبێن و بخێنەوە ڕەنگە بتوانێت یارمەتێک بێ کە بتوانین ئەو مناقەشە ئەو دباتە بتوانین بێنینە نێو مەوزوع دەنێو خۆماندا لاقەڵ وەکو خەڵکی کورد دەنێو خۆماندا بیکەینە بە مەوزوعێک کە بتوانین بە شێوەیەک لە شێوەکان ئەو مەسەلەی دەروون ناسی و مەسەلەی چوونەکن دەروون ناسێک ببێت بە شتێکی عادی وەکو چۆنە تۆ دەچێکن دکتور کە نەخۆشی کە سەرما دەبێت دەچێکن دکتور بە هەمان شێوەژە تۆ بتوانین بچێکن دەروون ناسێک پێوەی کە هیچ جوورە تابوویەک لەو چەمکەدا بێت چۆن بەڕاستی چەمکی دەروون ناس لە لایمە چەمکێکی تابوویە خەڵک خۆی لێ نادا هیوادارم ئێمە بتوانین بەرنامەیەکی تایبەتیمان لەسەر ئەوە لەگەڵ جەناب و لەسەر مەسەلەی پەروردەکەیش ببێ بەڵام هەمووی بەیەکۆ لە بەرنامەیەکە ناکرا زۆر سپاس کا فەرھادگیان بۆ ئەم چاوپێکەوتنە. Thank you Cecilia for this you accept our invitation. Thank you. It was so nice to be here. بینەران و بیسەرانی بەڕێزی ڕادیۆ دیالۆگ بەم جۆرەی شاتینە کۆتایی ئەم بەرنامە تا چاوپێکەوتنێکی تر هەر ببێنن بە شادی و سڵامەتی.